ئەم کاتتان باش دیار ئێستا هێشتا کۆبوونەوە کە هەر بەردەوام ئە مادەی هەفت و هەشتش پەسەند کراوە ئێستا گەیشتونەتە مادەی نوێ گفتوگوکان سڕ و پڕن لە کاتژمێر 11ی بەیانییەوە پەرلەمانی کوردستان هەر خەریکی ئەم پرۆژەیە و لافتەی ڕابردوش دوو جار کۆبوونەوەی کردتاوە کوێستان مادانە پەسەند کراون مەوەسمە دوایین زانیاری لە بەڕێز دلشاد شەعبان کە ئەندامی فراکسیۆنی پارتی وەرگرم کاک دلشاد لەسەر مەسەلەی خانەنشینی وانە گەیشت نەچێ لە مادەی هەفت و هەشتیتان پەسەند مادەی هەفتم تەواو بوو بەڵام ئەوەی جێی خۆشحالیە وەکو مژدەیەك بۆ ئەوانەی کە کەمترین موچەی خانەنشینی وەردەگرن ئەوانەی کە کەمتر لە 300,000 دینار موچەی مانگانەی خانەنشینی وەردەگرن بەندە لەلایەن فراکسیۆنی پارتیەوە دەستنیشان کران بۆ ئەوەی لەگەڵ حکوومەت تاوتوێی ئەوەی بکەین کە ئایا ئەمە چەند لەسەر حکوومەت تەکلیفە دەبێت دوای دانوساندن و ئەوانەمان لەگەڵ حکوومەت گەیشتینەتە ئەو قەنەعەتەی کە کەمترین موچەی خانەنشینی 300,000 دینار بێ کە ئێستا هەیە خەڵکێک 100,000 دینار 120,000 دینار موچەی خانەنشینی وەردەگرن گەشتینە ئەو نقطەیەی لەگەڵ حکوومەت کە تەکلیفەیەکی ئەوەندە زۆر لەسەر حکوومەت ناکات دوای ئەوەی کە ئەم پرۆژەیە جێبەجێ دەکرێت و ئەو پارانەی بۆ حکوومەت دەگەڕێتەوە یەکێک لەو فەقەرانەی کە ئەو پارەیە بۆ خەرج بکرێت ئەوەیە کە کەمترین موچەی خانەنشینی 300,000 بێت دوای ئەوەی کە دواتر لە ناو پەرلەمانیش لۆبیمان بۆ کرد بە خۆشحالیەوە پرۆژەکە تێپەڕی و ئەو مادەیە ئیزافە کرا و لە ئەحکامی خیتامی ئەم مادەیە ئیزافە کرا و دەمەوێت مژدەیەکی تریش بدەم کە ئێمە ئێستا وەکو فراکسیۆنی پارتی لەگەڵ فراکسیۆنەکانی تریش لە هەولی ئەوەدەن کە حکوومەت پابەند بکەین بۆ ئەوەی ئەو پارەیەی کە لە ئەم مەسروفاتە زیادانە یاخود ئەم خەرجیە نایاساییانەی کە لەسەر حکوومەت کەوتووتەوە ئەوەی کە لەو پرۆژەیە بۆ حکوومەت دەمێنێتەوە حکوومەت هینی بکەین ئەوە بکەین کە ئەم پارەیە لە چەند بوارێکدا خەرج بکات یەکێک لەوانە کە ئەمە تەزبیر بوو کەمترین موچەی خانەنشینی 300,000 بێ نقطەی دووەم هەموو هەوڵێکی خۆمان دەدەین کە ڕێژەیەک لە پاشکەوتیش ئەم براپارەیە کە لەو پرۆژە دەمێنێ ڕێژەیەکی پاشکەوتی زیاد بکرێت کە نزبەکە لە سەدادە پازدەیە ئەمەش بە مەشوەرەت دەبێت لەگەڵ حکوومەت بکەین جارێکی تر بۆ ئەوەی بزانین کە تەکلیفەکەی لەسەر حکوومەت چەندە و ئەوانەی تریش خاوەن پێداویستە تایبەتەکان کە لە هەموو کەسێک زیاتر خاوەن پێداویستی تایبەتی حەقیقی ئەوەی کە بەفعلی خاوەن پێداویستی تایبەتی حەقیقیە دەبێت لەو پارەیە کە لەو پرۆژە ئیسلاحیەی بە حکوومەت دەمێنێتەوە موچەی ئەوانیش بێت تعدیل بکرێت ئێستا ئێمە لە هەولی لۆبیکردنی ئەوەی لە فراکسیۆنی پارتی لەگەڵ فراکسیۆنەکانی تر بەڕاوێژ لەگەڵ حکوومەت پرسیارێک دێتە پێش باسی ئەوە کرا بووکە حکوومەتی لەگەڵ پەسەندکردنی ئەم پرۆژەیە حکوومەت حیسابی بانکی بۆ وانە بکاتەوە کە بۆ فەرمانبەران بۆەوەی فەرمانبەران دڵنیابن لەوەی کە موچەکانیان نەفەوتراوە ئەوە قسەی لەسەر یەک کێشایە ئێستا کە تۆ لەلایەن حکوومەتەوە چەک وەربگری ئەو چەکە قابلی سەرفە کە دەچیە بانک ئەگەر بانک چەکەکەی تۆی سەرف نەکرد تۆ خاوەن چەکەکە حەقی ئەوەیە بچێت لە دارگا شکایەت بکات جا لەبەر ئەوە ئێمە مادەیەکمان دۆزیەوە بوو ئەوەی ئەو پاشکەوتەی فەرمانبەران لە ناو ئەو یاسایە جێی بکرێتەوە تەزمین بکرێت یعنی دەبێت حیسابێکی تایبەت مادەیەکمان داڕشتووە حیسابێکی تایبەت لە حکوومەت بۆ هەر مۆزفێک دەکرێت و پاشکەوتی ئەو وەکو ژمارە دەخرێتە ناو حیسابەکەی و کەشفە حیسابیەکەیشی دەدرێتە هەر مۆزفێک بۆ ئەوەی ئەم مۆزفە بزانێت چەند پاشکەوتی یاخود چەند قەرزی لای حکوومەتە بەڵام ئەو قەرزە جاری مەرج نییە ئێستا خەرج بکرێت تاکو توانەکان ئیدارەی حکوومەتی یاریمی کوردستان یعنی دەگاتە ئاستی جارانی خۆی و اینجا حکوومەت دەستکراوەی دەبێت بە یەکەوە بدات بە شێوەی ڕێژەوی بدات یانیش بە شێوەی مەقاسە چونکە حکوومەتیش دێنی لای خەڵک لەوەی کە پەسەند کرا کە پرۆژەکە پەسەند کرا و داهاتە کە گەڕاوە بۆ حکوومەتەوە موچەی خانشین لە 300,000 کەمتر نابێت سەبارەت بۆی باست کرد پێداویستی تایبەتە پەککەوتەیە ئەوانە کە دوو موچەشیان هەبێ دەتوانن ینی چی لەوە کرا سوکە باس لەوە کرا کەسێک فەرمانبەرە بەڵام پێداویستی تایبەتە ئایا موچەکەی دەبردرێت یاخسەر ئێستا بە پێی بە دووەدا چوونی ئێمە نزیکەی 150,000 کەس لە حکوومەت موچەی پێداویستی تایبەت تایبەتیان هەیە دوای هینی تەطبیقکردنی پرۆژەی بایۆمەتری تەنیا 190,000 کەس ماوە لەو 190,000 کەسەش خەڵکێک هەیە
موظفه كره شهيده ومن حي بكوتي شوردغري واحتمال زنداني سياسي به يعني شوار موچا وردغري لو بروجي هذا امد به ومن پسن كردوا كده به يك يك لوان هلجيري بو اوي ليستي موچا خوراني پيدا خوان پيدا ويسته تايبتكانيش توزك ترشيق ببه بو اوي بزانی لهریمی کردستان خوان پیداویستی تایبت که و به پی پیداویستی که او موچه ایکی شایسته بو ترخان بکره جا اما بو دواتر بو حکومت دمینه توا دوای ترشیق کردینی لیستی موچه و ای کمندامان و زندانیانی سیاسی و شهید و ای سربازی و ای مدنی و هیزکانی ناخو دوای ترشیق کردینی ام همو لیستانه او هر کس یک حقی طبیعی خو ورده دیار استا امریکا باس کرا دواین زانیاری او یک خلقی خانه نشین وانه زور هبو جیاواز بو متشکرین هیان 100000 50000 تا و کو یعنی او رجانه هبو بلا مستر رجکی جیجی کرا بزورینی دن که هر خانه نشین یک ناب ل 300000 دینار عراقی و چی کم تربیت کما بزورینی دن پسند کرا و لګل او یکم پروژه اسایل لنی پرلمان کوردستان یعنی تواو بو پسند کرا هم او کسانی که بنا شایسته ای مچور ده بله گوره کانیان هلو شن را او ده هاته که او که خواهن باسکن لجنه دارایی 100 میلیارد دینار گرای و ده هاته گیشتی بو خزینه حکومت او موچه خاننشینی لسه 100000 دینار یعنی کمتر نابت او مجدینیه که بو گشت خاننشینانی هرمی کردستان